ئای یەکودوان و سیان و چوار ئەو ساڵ و پار و پێران یەکودوان و سیان و چوار ئەو ساڵ و پار و پێران سستان و پایز و بار بۆ خوان زیر و هەنار شنۆبانە فەقەلار ساز و تەزیل و نەوار دەروێشان و سامیوار یاری بەمەم کرد دەکەم بەعینی تۆپی بلیارێ دڵم بۆی نامشار لێ بڕی سەبر و قەرار هەستام کە بچمە ماڵی سیمەنی مەمن هەنار بەڵام وەختم نەبوو بچم بۆ ماتە پێژی شوکار فکرمینە سەریێنێ زەلەی بوو چێبین بەخوار تەماسی لەگەڵ بگرم لە عاڵم بێ ئاگادار مزاعیمێک پەی نابوو کارم لێ تێکچوو یەکزار شیژۆڵەی ناسک و نازدار لێم دەڕۆن بە لە زەولار لە ئازادی وەک باش کەسێک نابینی بێیان ئەکچ و کوڕی دەیبینی هەم جوان نەم خوێندەوار شان بە شانی یەکتری دەڕۆن دەستنە پارشی شار بێ بەڵا بێ بەڕێست با بمێنێم بۆ یادگار ئەو ساڵیانت پیرۆز بێ بە شوێری چاوی بەدکار لەو خودایم داوایە ڕەنجت نەڕوا بە خەسار شەرتێک عادێکت بۆ کەم دەنگاتەوە لە ناو شار هەرکەس بەنگ و دوژمنە بمری بە قەهری قەهار مەسەلەی پێشینانە ساڵ بە ساڵ خۆزدەم بەپار دەڵێن دوشت پەسن هەم لە دێ ئادام لە شار یەشە ژنی کۆربەرار یەشە ساڵی دوو بەهار کاک چابوک سەیناوە بەنگۆ دەکەم ئیفتیخار بۆ مەولود مۆلی دەشت پایەدار بێ پایەدار هێ من بەن لە شەی لێدا ئەوڕۆ لێدە ساز و تارن ئایە تاکەی لە تۆ دوورم دووری تاقەت نایەنم ئەو سینگەت باغی شەدرات من بلبل لێی دەخوێنم ئەو زلفەی لە شوارەت بە شانەی بۆ دادێنم وەک دەمان سەی چار بەخۆش شەقەت لە کۆڵەمان دێنم محبوبی کەوڕەوێنم خودایە بۆ خۆی نەزانێ چۆن دەڵی پێشینێنم وەک گورجی ئار و برسی داد بەم و دەدڕفێنم ئەو چێوەم بێتە پێشێ خۆی ناگرێ لە بنی دێنم عەرەبی لاڵوم نەمێنم نازانم پێشی بێنم هەر کەسێ تۆی خۆش نەوێ سی و دوودانەی دەردێنم بێ بەڵا بێ کاک بەڕێست بە دڵ بە خیاری دێنم ئەو ساڵ یادەی پیرۆز بێ چۆن دڵی پێشی دێنم بۆ چاپوک و بەڕێزیە دژمنیان دەتەقێنم هەر زۆرێکتان پێخۆشە بەخوای دڵتان ناشێنم لە خۆشی وەڕێزی وەک هەوری نەگرمێنم بێ بەڵا بێ مەولود ئاماسەی دەخوڵخێنم بۆ مەولود مۆلینەیە ئاماسەی دەخوڵخێنم ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شعری گەر تۆ دەمی بەشیری لەناڵم وەک فەراری سینجی ساپلوسا بۆتە شاشەی ئایپادی ماشەڵڵا مەکرێ بازە ناو شیژانەی ئازادی ئاشا دڵداری ناکەم لە پاش چاوی خازانی خۆزگەم باش هەمیشوانێ هەتم نازی لە یاری لەسەر سینجی خەوتە بووم وەک دۆشەک و لبادی دوێنش پێم گوت بۆ ماسێنەی گۆلەک و عینادی لەسەر ئەوسەی بژیرم بە تاوانی جەلادی با پارتی زیندانی وکە هەچمە سزنی ئفرادی 2018 بە تاریخی میلادی سی بکەم خۆ باڵکەوتیش ناتم تووشی شادی بێ بەڵا بێ بەڕێست هاتوومەم بۆ ساڵ یاری بە دڵێ پیرۆز دەکەم یاخوا بژین بە شاری لەو خودایم داوایە خوا ئەسڵ کامرایەنی بە دڵ لە خزمەتیرم بێ پارە و ماڵ و مادی هەتا سبەینێ بۆی دەڵێم هێواش و سەبر و هادی بێ بەڵایەن بێ چاپوک بە دوور بێ لە ناشادی کاک چاپوک سەیداوە خودای بێ لە هیمدایەدی ئای دانیشتم لە گۆشەیەک
غەمبار غەمژن کزومانێ کاتی لاوین بەسەر چوو پیری مەرە و پیلمان هەتخۆشیم لە خۆم نەدی باە دەقیقە و بە سات حیفە بۆ قۆڵە سبێت باز نازاری دەدات پێ خۆشە بێت پێم لێنێ لێو لەبات بێت و دەڕەوات لە نێو هەموو دنیادا بەسەنگ دە چیژی دیات شانەی نادا لە زولفی دەڵێ ئەبزانە بات دەڵێ بابە پایزە وعدەی نرکردنم نات جایگەرمەم و بمێنم ئەو ساڵ من دێم بۆ داواتن تۆش بڵێ بابا کوڕەندەی هەوێ ببتەزاوات کاتمەی کە ناخۆشی و شەڕ و شۆڕ و عەدایەوات دەڵێ ئامانزین زیبات نێ پێش وەکلاوات بێ بەڵا بێ کاک چابوک ولامی تۆم نەموکات بێ بەڵا بێ بەڕێز هەر دڵخۆش بی لە عەیات لە خوای گەورەم داوایە قەت نەدبینم خزومات بەخوای لێن وەڕز نابم ساڵێک دانیشم لەلات چاپوشی سەیداوەی مەشهورە لە نێو قەڵات بێ بەڵا بێ کاک مەولود جێ بدە بەندێ برات بۆ مەولود مۆلیدەی ئەو بەندە بۆ عەلای تۆ